ئەم کەلوپەلانە کە ئەیبینن لێرە کۆمەڵێک کەلوپەلی ناوماڵن سەرکۆ کە ئێمە ئەمانەوێت بڵێین بە کۆمەڵێک کەلوپەلی بەکارهاتووی لەم جۆرەش ئەکرێت تۆ مناڵەکەت سەرقاڵ بکەی کەلوپەلی یاری بۆ دروست بکەی و تەنانەت واشی لێ بکەی خودی مناڵەکە داهێنەرانە لە بابەتەکە تێکەڵ بکەی ئەو ئەمجارە داهێنان بکات ئەو ئەمجارە کەلوپەلی یاری بۆ خۆی دروست بکا ئێستا دایک و باوکی ئێمە ڕاهاتووە ئەچێ چی لە چی گرانترە بۆی ئەکڕێ لە دەرەوە وا ئەزانێ ئەمە مناڵەکە بۆی باشە و سەرقاڵی ئەکا لە کاتێکا بۆ خۆی من گوێم لە کۆمەڵێک لە ئەو کەسانەی کە لە بواری مناڵانا پسپۆڕن بووە ئەڵێت تۆ نابێ بە گوێ مناڵەکەت بکەیت و هەموو کەلوپەلێکی بۆ بکڕی تەنانەت وای لێ بکە بەوانەی کە هەیەتی خۆی سەرقاڵ بکات و شتی تازەی پێ بکات و کاری تازەی پێ ئەنجام با جا ئەمە بابەتێکە لانەی بەلای ئێوەی دایک و باوکەوە زۆر جێی سەرنج بێت بڵێن چۆن ئەکرێ ئێمە وەڵامی ئەم پرسیارە بەجێ هەڵین بۆ میوانی بەڕێزی بەرنامەکەمان لەم بەشە بەڕێز مامۆستا شۆخان ئیسماعیل کە بەڕێزیان ڕاهێنەرن لە چۆنیەتی بەکارهێنانی یارییەکان بۆ وتنەوەی وانە. مامۆستا شۆخان سڵاوت لێبێت زۆر بەخێر بێیت. بەیانی باش سڵاو لە ئێوەی مامۆستا ئازیز زۆر بەیانتان بەخێر بێیت باش سپاس. بەیانی ئێوە باش بەیانی هەموو میللەتی کورد باش سوپاس بۆ ئێوە سوپاس بۆ ئەم دیدارەتان زۆر سوپاستان ئەکەم. زۆر جا زۆر بەخێر کاتێ بێیت. ئێمە ئەمانەمان ئەڕازانەوە لەسەر مێزەکە ئەمان چنین سەرکۆیە من کە ئەمانە بینیوە حەز ئەکەم خۆم دەست کەم بە یاری ئەمە کردن. هەر ژینگەیەکی یاریە ڕێک بۆ مناڵ. ڕێک. جا دروستە. ئا ئەمە کە بە دەستمەوە خوا یادگاریەکی زۆر خۆشم هەیە پێوەی چەند چونکە لە جار شکاندووتە تەلەبایەتیە ئەوە؟ ئەمە هەموو پێمان بوو بەڕاستی ڕاستە. لە خوێندنگا چونکە ئەمانە هەمووی بەشێکن لە یادگاریەکانی ئێمە دەستت خۆش بێت سوپاس بۆ ئەم زۆر کەلوپەلانە سوپاس سوپاس ئەوەی کە بۆ جێگەی ئێوەش. دڵی منی خۆش کرد ئەم قاپە لایلۆنانەیە ئەم پلاستیکانە کە هەمیشە ئێمە لێرەوە ئەڵێین با هەمیشە ئەمانە فڕێ نەینە ژینگەوە ئێ دە با بیهێنین ئاوا لە ڕێگەی حەرفێکەوە مناڵەکانمان دڵخۆش کەین و یاریان فێر کەین. وایە سپاس جا بۆ مامۆستا تۆ شۆخان سپاس بۆ فێرمان ئێوەش. نەکا ئەمانە چۆن ئەرە بەکاریان وەڵا بێ بێنین فێرمان کا چونکە من حەزم سەرکۆ لێیەتی. زۆر کەواتە سپاس. مامۆستا شۆخان پێمان خۆشە هەر سەرەتا باسێکی ئەوەمان بۆ بکەی بەڵێ. چۆن ئەکرێ بە ئەوەی کە لە ماڵەکە هەیە یان ئەوەی کە مناڵەکە خۆی هەیەتی بەوانە وا بکەین مناڵەکەمان داهێنەری بکەین مناڵەکە بێزار نەبێت دوای دروست. فەترەیەک ئیتر فڕێی نەیا وای لێ بکەین کە حەز و چێژی بۆ یاری کردن زۆر بێ. زۆر ڕاستە. ئەوەی ئێمە لەلامان ئاشکرایە مناڵ ئەزانین کاینێکی پڕ جوڵەیە پڕ وزەیە ئێمەی مامۆستاش کە ئەچینە ناو پۆلەوە سەیرەکەی خوێندکارەکان حەز بەوە ناکەن بەردەوام دانیشن چونکە هەر لە بەپێی دەروونناسان و زانایانی دەروونیش ئەڵێ مناڵ لە پانزە دەقە بۆ 20 دەقە توانای ئەوەی هەیە دانیشێ و ڕاستە. گوێ بگرێ لە دوای ئەوە تۆ زۆر قوتابخانە هەیە 45 دەقەیە کاتەکەی تۆ 45 دەقە چی لە مناڵەکەی وا پانزەکەی تێگەیش لێت بەڵام ئەوی کەی نازانی ئیتر ئەبێ بە جموجۆڵ لە پۆلەکە تۆش هەر نازانی چۆن تەرکیزیشی نامێنێ. تەرکیزیشی نامێنێ و سوود لە بابەتەکەش وەرناگرێت چونکە مرۆڤ وایە کاتێک کە تۆ ئەتەوێ ڕزگارێ بێ لە شتێ تەرکیز ناخەیتە سەر ئەوەی پێشووتر کە پێت وتراوە بۆیە مەجبوری مشاغەبە دروستکەن وانە لە ناو پۆلەکە بۆیە من هەمیشە بیرم لەوە کردوێتەوە لەو شێوازە تەقلیدیەی ناو پۆلەکان دوورکەوینەوە کە بەڕاستی من هەمیشە بیرم لەوە کردەوە بۆ ئەبێ مامۆستا هەمیشە وەستاو بێت و خوێندکار دانیشێ گوێ لە مامۆساگرێ نەخێر با هەموومان پێکەوە بە جۆرێک بە جۆرێک ئیشەکان بکەین تا خوێندکار هەم چێژیشی لێ بینێ هەم سوودیشی لێ ببینێ چونکە ئیشکردن لەسەر بواری زانستی تۆ زانست دەبەخشی دواتر لێهاتوویی مناڵ دەرەهێنی پاش ئەوە لێهاتووییەکەی ئەبێتە هۆی گۆڕینی قەناعەتی واتە ڕەفتاری ئەگۆڕێ بەم جۆرە تۆ توانیوتە هەم ڕەفتاری بگۆڕی هەم زانستەکەشی پێ بگەیەنی بیرم کردەوە بەهرەیەکیشی تیایە بەهرەکە بالضبط دەربخرێ. ئافەرم بەهرەکەشی دەرەخەی ئەو کاتە پێکەوە دڵخۆش دەبی دڵنیاتانەکەمەوە کە من خۆم ئەمە ئەزموونی چەند ساڵەمە یەعنی کارێکم کردووە خوێندکار لە ڕێستەکە وتێتی مامۆستا مەچۆرە دەرەوە با ئەوە تەواو کەین با یاریەکە تەواو کەین من خولم وتۆتەوە بۆ خوێندکار دوو سەعات لە ژوورەوە بووین خوێندکار دوای دوو سەعاتەکە مامۆستا ئەو یاریەش مابوو مامۆستا با ئەمەش بکەین کاتێ یعنی یاریانە ئێستا کەواتە ئەمانە جەنابت مامۆستا لە ئەمڕۆ چ مەکتەبێکی فێرمانی با کەی. بێینەوە ئێمەش. پێشتر لە کۆمەڵگەی پەروەردەیی بووم بەڵێ. لەوێ وانەی ئەلفبێم وتەوە بەڵام دواتر زانکۆم خوێن و ئێستا مامۆستای دواناوەندیم بەڵام سەرکەوتوو بی. دانەبڕاوم لەبەرئەوەی ئێمە خولمان هەیە لە ئەکادیمیای سمارت من هەم خول بە مامۆستا ئەبینم هەم بە خوێندکار باش. بە جۆرێکە ئەمەوێ ئەم شتانەی کە خۆم فێربووم مامۆستایانیش لێوەی فێربوون و زۆر خولی خۆبەخشیشم کردۆتەوە بۆ زۆر باشە مامۆستایان. خۆش. بەڵێ. مامۆستا بەوەی کاتەکەمان زیاتر نەڕوا بەڵێ. پێم خۆشە لەو کەلوپەلانەی کە ڕۆژانە ئێمە بەکاری یەنین لەوانەوە دەست پێ بکەین کە چۆن ئامادە کرێ بۆ یارییەک کە منداڵ چێژی لێ ببینێ. هەر بەسەر با لەو چاو. قاپی سەفەریەکانەوە بەڵێ. دەست پێ بکەین کە سەرکۆ ئاماژەی بۆ کرد با لە بەداخەوە قاپە لە ماڵمانا سەفەریەکانەوە زۆریش ئێمە هەیە. ئەزانین خەڵکێکی زۆر. بەکاربەری ئەم ئەدەواتانەن لە کاتێکا من خۆم زۆر کەم بەکارێنم هەر لەبەر خاتری ژینگە بەڵام هەوڵم داوە ئەو قاپانە کە خەڵک بەکاریەهێنێ ئەیهێنمەوە ئەیشۆم پاکیەکەمەوە و ئەم شێوازانەی لێ دروستەکەم بۆ نمونە خوێندکارەکە کە وشەی فێرەکەی کۆنفۆشیوس یەک قسەی هەیە زانایەکی بەناوبانگی یابانیە ئەڵێ پێم بڵێ تا لە بیری کەم و پیشانم بدە تا بیرم بکەوێتەوە، بەشداریم پێ بکە تا هەرگیز لە یادی نەکەم. ئەمە شتێکی زۆر گرنگە، بۆیە من بەشداری بە خوێندکارەکەم لەمە هەم لە نووسینەکەیا هەم جاری وا هەیە خۆم ئەمەیان بۆ ئەنووسم بەم جۆرە بڵاوی ئەکەمەوە ئەڵێم ئادەی کێ ئەتوانێ وەرەم بۆ بدۆزێتەوە وشەی وەرە کە ئیتر خوێندکار هەموو ئەگەڕێن و دەستکاری قاپەکان ئەکەن و جموجوڵێکی زۆریان تێکەوێ تا یەکێکیان ئەیدۆزێتەوە کە ئەیدۆزێتەوە ئەیهێنێت لێرە هەڵی ئەواسێت بەداخەوە ینەکەمان پێ نیە قەیناکە لێرە هەڵی ئەواسێت و بە ینێک مگناتیزێک دایانە ئەو کاتە خوێندکارەکە هەم جوڵەی کردووە هەم توانیوێتی وشەکە بدۆزێتەوە هەم خوێندکاری کە هەیە ئیتر لێرە ئاستەکەی بۆ دەرەکەوێت خوێندکار هەیە وتوریایە خوێندکار هەیە بەڵێ خوێندکار هەیە ئاستی ئەوترە ئنجا ئەمە بێ بە کێبڕکێ ئەڵێ بۆ ئەو خێرا دۆزیەوە بۆ من جارێکە ئەڵێم ئەو سەرکەوتووە ئافەرم ئەم ئا هەوڵی بۆ بیزەبت بات وا ئەکات ئیتر بەو جۆرە وای لێیە ئەوەی کە پێشتر نەیتوانیوە بیدۆزێتەوە لە هەموان خێراتر وردترە ئەمە جۆرێکە لە تەرکیز چونکە مرۆڤ کاتێ تەرکیزی بۆ خودی خۆی ئەگەڕێنێتەوە زۆر داهێنارە داهێنەرترە بێ زۆر وریاترە بێ بێگومان لەبەرئەوە تەرکیزی کۆکاتەوە پێشتر لەوانەیە خەیاڵی لە لای شتی تر بووبێ بەڵام کە ڕاستە پێی ئەڵێی ئافەرم تۆ برتەوە بەو زۆر جۆرەیە. باشە جۆری ئەگەر ئەمەیان یەک تۆز ئەم عەزێت جلگرەیە. کێشی بی بەم لاوە بەڵێ مامۆستا شۆخان ئەمەش ئێستا جۆرێکی کەیە هەر جلگرەی تەنافی ماڵانە پیتەکانم لێ نووسیوە هەموو پیتەکانی تایە بەو ئەها. جۆرەیە. بەڵێ. دەی ئەم پیتانە دوای چی ئەم لە یەکان پیتانە ماڵەکە؟ لێرە ئەم بابەتەمان هەیە ئەمەش هەر لەم بە وەرەقە ئەکرێ بە هەموو شتێک ئەها. ئەکرێ کە تۆ دڵت پێ بیخوازێ. باش ئەبێت ئێستا ئەوە زۆر کە باشە. زێ پیتی لەسەر زێ بۆ نووسراوە بدۆزەرەوە. سەحەر. زێ. پیتی زێ بدۆزەرەوە. ئەها. بۆی ئەوە پی هاوکارانیش بتواننەوە پیشان بەڵێ. بەن بۆ کامێرەکەی کاک دلێر ئەگەر ئەگەر ئەوە ئەزێت کێشی بەرامبەری و بەڵێ کامێرای ئەوە هەبێ. پیتی زێ. ئەها. ئەنجا تۆ ئەتوانی بڵێی ئەمەم بۆ بکە بە زارا. بۆم بکە بە زارا. ئەها. ئەنجا ئەگەڕێی لەمانە پیتی رێ ئەدۆزیتەوە. بەو ئەلف. جۆرە. ئەها ڕێ. باش ئەوە ڕێ. بزوێنی درێژ بەڵێ ئەمە رێ. بزوێنی درێژیش ئەبێ بدۆزینەوە. ئەها باشە. ئەو من دۆزیومەتەوە مامۆستا بەڵێ شۆخان تۆ ئەنجا بدۆزەوە ئەوەی لای خۆت. خوێندکارێک ئەتوانێ ئەوە بدۆزێتەوە. ئەمە بە ئەمە یەک نەفەری یا بە دوو نەفەری ئەمە ئەکرێ؟ بە جەماعیە ئێستا گروپینە هەمووی یەعنی خوێندکاران هەموویان بەشدارن کێ ئازایە ئەیدۆزێتەوە. ئەها. یەعنی ئەتوانی پێنج بێنیت ئەڵێی کێ ئازایە خێرا پیتی ز ئیتر کێ ئەوەی خۆی دۆزیەوە خێرا ئەوەستێ ئەڵێ مامۆستا وەتا من دۆزیومەتەوە مامۆستا ئەمە دەرەجەی لەسەرە بۆ خوێندکارەکان؟ زۆر گرنگ بۆ دایک نییە و باب لە ماڵیشەوە ئێمە بەڵێ یانی زۆر تیشمان گرنگ لەسەرە نییە دایک و دەرەجە باوکیش هەمیشە مناڵ من سەرقاڵ وتومە کە. توانا و لێهاتوویی خوێندکار سەرباری هەموو دەرەجە و نمرەکانێتی لای ڕاستە من چونکە مناڵ تۆزێ وەرگرە بەڵام کاڕواتەوە بۆ ماڵەوە ئەوەی کە بەڵێ. بینیویەتی و بیستویەتی و پێ وتووە بۆ دایکی باسەکا. بەڵام من لەباتی دەرەجە ستیکەرێکم هەیە ئەینێم بە ڕوومەتیەوە ئیتر ئەها. زۆر زۆری پێ خۆشە وە هەنێ جار ئەزانێ ئافەرینێکیشە بیسی بە قەد بەڵێ. یەک دانە دەرەجە ئەمە ئەمە خۆشی زارا پێ پی باش بزوێنی درێژیش بەم کاتە جۆرە ئەمەیان ئەنجا باسیشت ئەیکەین بە کرد وتت مینەوە بەڵێ. تەنافێکیش هەیە ئەتوانن بەڵێ ئەی ئەمە تەنافەکە ئەکەی بە هەڵواسین و تەنافەکەوە ئەوە پیا بەڵێ ئەمە هەڵواسین. ئەکەی بە تەنافەکەوە بەو جۆرە ئەها بەڵێ. کاتە با یەکی دوو دانە پیا هەڵواسین بەڵێ بەڵێ. مامۆستا. کەواتە ئا. بەشێکی بەن بە من ئەم سەری تەنافەکەتان. ئەوە تاوەرە سەرکۆ کامە بگرە. ئەمە هەر گونێیە هەر لە هەموو زۆر باش. شوێنێکا هەیە و ئەمەش ئەژمێنێتەوە پێر با من بیگرم یانی جا بەشێک جەنابت لەم پیا لەم هەڵواسن. شتانە زۆر زۆر ئەمێنێتەوە. ڕێکەمان داکەوت. عەفوو. کەواتە ئەمانە هەمووی گرنگی و تایبەتمەندی بەڵێ. خۆی هەیە بۆی کە منداڵ زیاتر چێژی لێ بینێ و لەگەڵ ئەوەشا ئەوەی کە زۆر گرنگە جوڵەی تیایە بەڵێ و لەگەڵ ئەوەی کە مناڵ ئەتوانێ گرنگیەکەی لەوایە بجوڵێ. کە جوڵەی تیایە. منی دڵخۆش عەفوو. کرد ئێستا تۆ بیهێنە پێش چاوی خۆ دەبێ مناڵە چەنێ دڵخۆش ڕاستە. بێ پێی ئێمە لەم تەمەنە گەورە تەنانەت پێویستمان بە یاری ئەنجا کردنە کە دواتر بێگومان بۆ ئەمە مناڵ بۆ ئەوەی خۆشتریشە. مناڵەکە بەڵێ. بتوانێ لێهاتووییەکانی خۆی بدۆزێتەوە ئەڵێ من ئەمە هی منە و بەڵێ. دۆزیومەتەوە لە پۆلەکە بۆی هەڵەواسم واتە بە دیوارەکە بۆی هەڵەواسم ڕۆژێ دوو ڕۆژە مێنێتەوە مامۆستای بابەتەکانی کە ئەیبینن ئەزانن ئەمە بەرهەمی خوێندکارەکانە ئەزانن ئەمە لێهاتووییەکانی ئەوانە هەم دڵخۆشە بێ هەم بەو بێگومان جۆرەشە. خۆی ئەوەی کە ئیشی گرنگیشە دەستی یانی خۆشی ئەمە بە بینن. تایبەتی. بۆ دایک و باوکان وەکو سەحەریش ئاماژەی پێ پێویست ناکات تۆ بچی لە بازاڕ پارەیەکی زۆر بەی بە بەڵێ کەلوپەلی زۆر یاری بە کردن شتی ئاسان و ئەمانە هەمووی کارتۆنن لەوانەیە وایە. لە زۆربەی کەلوپەلەکانی ماڵەوە هەر بە مقەست دەتوانی بۆ مناڵەکەتی بەڵێ. دروست کەیت و مامۆستا ڕەنگ تا چەند گرنگی هەیە بۆی کە مناڵەکە زیاتر تەرکیزی بەرە ڕەنگ چێژی زۆر لێ زۆر ببینێ. گرنگە گەر ببینن من ڕەنەکانم زۆر بە تەواوەتی بەکار هێناوە خوێندکار ئەتوانی لە ڕێی ڕەنگەوە توانا و لێهاتووییەکانیان دیاری کەی مناڵ هەیە گەرمن ئەوە توانی ڕەنگە ئەتوانی بڵێی تۆ لە کام تۆپانەت پێ بەدڵە هەڵیگری ڕەنگەکەی کاتێک کە دەست بۆ ڕەنگێکی سوور ئەبا مناڵێکی گەرمە واتە پڕ وزەیە تۆ توانی کاتێک گروپات جیاکەیتەوە بە پێی ڕەنگەکان مناڵەکان تێکەڵ کەی واتە بەڵێ. پڕ وزەکان بخەیتە لای کەم وزەکانەوە ئەوانی کە تێکەڵ بە یەک بکەی بەو جۆرە سەیتەرە مامۆستا ئەکەی تۆ بەسەر وەکو پۆلەکەیا. ڕاهێنەرێک بەڵێ. تا چەند گرنگی بەوە ئەیەی کە بە پێی قۆناغەکانی تەمەنی منداڵ، بە پێی بەڵێ. قۆناغەکانی لە خوێندنگەیا لە سەرەتایی و ناوەندی و ئەوانە جۆری یارییەکان چۆن جیا ئەکەنەوە بۆی کە بتوانێ ئەو مناڵە بەڵێ. زیاتر چێژی لێ ببینێ؟ بیزەبت ئەمانە هەتا تەمەنی دە ساڵیش ئەتوانن بەکاری بێنن دوای ئەوە لایەنی زیرەکیمان هەیە ئەمە خوێندکار ئەتوانی بە جۆرێک وایان لێ بکەی کە مێشکیان بجوڵێ بەم بەڵێ. شێوازە ئەگەر عەزێت بەڵێ نەبێ ئەم کامیان تێ ئا ئەم ئەم چوارگۆشەیە کارتۆنەن تێ بەڵێ بەڵێ فەرموو. ئیتر ئەمە چێتە سەر کاری زیهنی وا لە داوای مناڵەکەی کەوچکیشی زەمۆ کردبوو ئەوە بۆ سەفەریش. تۆپەکە بوو ئەمە میکانۆکانمان هەیە ئەگەر عەزێت نەبێ میکانۆکان کامیانت بێنین ئەوێ ئەمانە؟ مناڵ ئەبێ بتوانێ لەم شێوازە بدۆزێتەوە. زۆر ئەها. باشە. واتە سەیری شکڵەکان بکا بزانێت چەند دانەیان لەمە باش. بۆ ئەبێت. ئەها بەو بەو شێوازە شێوەیە دایبنێت. بەڵێ ئەمە سیانی لەمە بۆ دانێیت بەڵێ. زۆر باشە ئاوا ئیتر ئەو شێوەکان و هەم قەبارەکانیشی دروست شێوەکانە هەم دەبێتەوە. ڕەنگەکەیە هەم قەبارەکەیە بەم شێوازە دایەنێی دواتر لەوێ ئەها لە دەرەج نووسراوە ئەوە دووە ئەبێ سێ بدۆزێتەوە یەکسانە بە سێ. ئەها ئا لە کۆ و زاید یەکسان بەڵێ کردنە ئەمە بەڵێ. ئەمە بۆ بیرکاری مامۆستایانی بیرکاری ئەتوانن سوودی لێ ببینن بەو شێوازە شێوەکانی بۆ نموونە ئەمە ئەم جۆرەیانە ئاوا دانرێ. ئەنجا یەکسانە بە دوو دووەکە ئەدۆزێتەوە ئەبێ مناڵ تەرکیزێکی تەواوی هەبێ زۆر ڕێک باشە. بەم شێوازە درکی پێ ئەکەی ئەم مناڵە تا چەند توانای ئایکیوی مێشکی بەهێزە تا چەندێک ئەتوانێ لەگەڵ تۆیا بێت هەنێک مناڵمان هەیە ناتوانێت زاڵ بێ بەسەرما بەڵام وردە وردە لەگەڵ خوێندکارەکانی کە وایە. ئەگاتە ئەو ئاستە چونکە من بە ئەزموونی خۆم خوێندکارم هەبووە هەم ڕەنگکوێر بووە هەم نابیست بووە دیاریم کردووە بەڵێ. یانی لە ڕێی ئەم شتانەوە دەرەکەوێت. دەرئەکەوێ ئاستەکان بەڵێ دەرەکەوێت. کە وایە پێم وتووە کێشەی ڕەنی مناڵەکە. سوورم بۆ بێنە دەستی بردووە بۆ ڕەنێکی کە کە پێم وتووە ڕەنگی ئەوەم بۆ بێنە سێیەکەم شتێکی کە هێناوە کاتێک بەدواداچوونم بۆ کردووە سێیەکەم ئەمە ڕەنگکوێری هەیە لە کاتێکا خانەوادەکەشی پێی نەزانیوە یانی مامۆستا هەم ئەتوانێ دەروونزان بێ دەروونناس بێ هەم ئەتوانێ پەروەردکار بێ لەو کاتەیا. باسێکی ئەم تۆپ و پەرداخانەشمان بۆ بکە. ئەم تۆپ و پەرداخە ئەمە بە ڕیز دای ئەنێین پەرداخەکان بەو شێوازە نازانم ئەگەر ئەیبینن یان زۆر نا. باشە ئەگەر ئێمە بیکەین ئەیبرین بە دەستمانەوە. لێرە داینێین ئەو ئەو کارانە پەرداخانەی تریش عەزێت نەبێ. بەسە. باشە ئەمانە فەرموو. بە ڕیز ئێمە دایەنێین. یاریەکمان هەیە لە مناڵیا خۆشمانەمان کرد جاران هێلکەیان ئەخستە ناو کەوچکەکەوە. جاران هێلکەیان ئەخستە ناو ئەوەکەوە ناو کەوچکەکەوە ئێستا تۆپە لەبەرەوەی هەم ئەو ناوە پیس نەبێ و هەم هێلکەش گرانە ئێستا. هێلکەکەش گرانە ڕاستە بەم شێوەیە ئەیگرێ بە دەمیەوە پێی ئەڵێی پیتی ڕێم بۆ بدۆزەرەوە تۆ تۆپەکانە بڵاو کردوتەوە هەمووشی پیتی لێ نووسراوە خوێندکار ئازا بێ بیدۆزێتەوە و بیخاتە سەر ئەمە و بیگرێ بە دەمیەوە هەتا پیتی ڕێکەی هێنێ و دای ئەنێ بەڵام تۆ بە شێوازێک ئەو شوێنە دیاری ئەکەی کە ئاسان بێ بۆ خوێندکارەکە وایە ئەوەنە واتە نزم مەو- نەبێت نا ئەوەنە شوێنەکە. نزم نەبێ ئاستی مێزەکانی خۆیان بێ یا من خۆم دایم مێزم هەیە ئەی بەمە بەقەد باڵای خۆی بێ بەڵێ بەڵێ تەقریبەن. لەو ئاستە و جا مەوداکەش کورت بێ هێندە درێژ نەبێ مناڵەکە بێ هیوا بێ کە بەردەوام لێیەکەوێتە خوارەوە وایە. ئینجا ئەمە بێتە گروپات ئەبێ بە چەپڵە و هاوار کردن و ئینە هەتاوەکو ئەیبەنەوە بەو شێوازە هەم پیتەکە ئەدۆزێتەوە هەمە ئەمە ئەمە لە جۆرێکی گەورەشا هەر زۆر چێژ بەخشە تۆ یەک دانە ئەرەڵا. کەوچک بگری بەدەمتەوە ئەو تۆپە ئا. تۆ توانی؟ ڕۆژێ پەرداخان ڕیز ئەکەین تۆ لەو بەر و من لەم بەر باش نا تۆ ئەتوانی مەودای ئەوە بیهێنی سەرکۆ؟ وەڵای بوێرە ئەتوانی نابێ بە تاقیکەیتەوە. شوێنەکان بکەین. ئەمەش پیت ژمارەیە ژمارەی شەشی ئینگلیزیە ژمارەی شەشی کوردیە واتە ئێمە لە هەردوو کاتەکە. گرنگی بە زمانەکان ئەیەین من بۆ خۆم چونکە مامۆستای کوردیم زۆر گرنگی بە زمانی کوردی ئەیەم زۆربەی یاریەکانیشم کوردیە ئای دەستت خۆش بێت. ئەشتوانین بە زمانی ئینگلیزیش هەمانە کردوومانە من ئەزانم خوێندکار زۆر چێژی لەمە ببینیوە خۆشم لەو زیاتر چێژم زۆر باشە بینیوە خۆشم حەزم ئەمڕۆ لەو بەزمەیە بادەمە بۆیە ناین لەم بەڵێ دەفرەیە بەڵێ ئەمە چۆن بەکارێنرێت؟ بادەمەکە بۆ ئەتوانین بۆ ژمارەکان داینێین بۆ نمونە عەزێت نەبێ ئەمەیان ئەڵێی ژمارە یەک خوێندکارێ یە توانێ بادەمێک هەڵگرێ بیخاتە سەر ژمارەیەک ئەی ئەگەر دوو بێ چەند بادەمەکە دوو بادەمەکە ئێگەر سێ بێ سێیەکە ئیتر بەو جۆرە پڕی ئەکەنەوە هەم ژماردنە هەم ئەم ئەم مەوادەی پێناسێت ئەم مادەی پێناسێنی چییە و لە چی دروستەکرێ لە چی بەرهەم دێت لە داری چوالەیە خۆڕسکە بەو جۆرە یعنی تۆ هەم ژینگەی وڵاتەکەیتی پێ ناسێنی هەم خۆشەویستی بۆ ئەو شتانە هەبێ کە کوردەواریە کە هی خۆمانە من زۆر گرنگی بەوانەیەم کە ڕێز لە سروشتەکەیان بگرن ڕێز لە ژینگەکە و زمانەکەشیان زۆر بگرن. باشە مامۆستا لەگەڵ ئەوەی کە ئەمانە چەند گرنگە بۆی کە منداڵ لەگەڵ وانەکەیا فێری ئەم بابەتانە بێت بەڵام قۆناخێک هەیە بۆ نمونە چینە قۆناغی ناوەندی بۆ نمونە زۆر وانە هەیە لەوانەیە قورستر بێ لەسەر خوێندکارەکە ڕاستە بەڵام دروستە. ئەگەر تۆ بە عەمەلی لەگەڵ یا شتەکانت دووبارە کردەوە ئەو مناڵە لەوانەیە ئەو کەسە لە ناوەندێ لای ئاسانتر بێ بۆ وایە. لەبەروی لە مێشکی ئامێنێتەوە دروست بۆ وایە. ئەو قۆناغەی ئێوە چۆن کاریان بۆ کەن؟ من ئێستا بۆ خۆم مامۆستای ناوەندیم ژوورێکی کوردەواریم دروست کردووە باشە. کە سازانوومە بە جۆرێک یەعنی ڕێک کوردەواری تەواو تیا ئەبینی خوێندکارەکان ئەو بابەتانەی هەیە کارەکتەرەکان خۆیانی تیا بیننەوە واتە بۆ نمونە لەم ماوەی پێشوە باسمان لە عادیلە خانم و حەپسە خان و ئافرەتە ناودارەکانی کورد کرد من نەهاتم بێم خوێندکار بێت بیخوێنێتەوە بڵێ حەپسە خان ئەمە بۆ بەڵکو خۆیم کرد بە کارەکتەری حەپسە خان بە جۆرێک بە جۆرێک باسی ئەکرد بڕوات هەبێ من خۆم وەمەزانی حەپسەخانە وەستاوە یا ڕەوشەن بەدرخان یا عادیلە خانم بە جۆرێک باسی خانەوادەکە و باسی لێهاتووییەکانی خۆیانیان ئەکرد یەعنی ئەو کەسانەی کە لەویا بوون زۆر تووشی شۆک بووبوون چونکە دواتر خوێندکاران هاتن بە منیانەوە مامۆستا ئێمەش ئەمانەوێت وەکو ئەمانە ناودار بین لە پاشەڕۆژا واتە بۆ قۆناغی ناوەندیەکە بەو شێوازە شتەکانەکەین بە پراکتیک واتە بەشی لە بەشی ئەدەبیەکەیە ئەڕۆینە ژووری کوردەواریەکە لەوێ بابەتە کوردەواریەکان ئەناسێنین ژینگەی کوردەواری ئەناسێنین بە جۆرێک خوێندکار زۆر چێژ لە وانەکە ئەبینێ و ئێمە هەر شتێکەکەین بە پراکتیکەی خۆی زۆر گرنگیشە ئەم یاریانە بەس لە ماڵ لە خوێندنگا ناکرێت لە ماڵیشەوە دایک و دایکەکان ئەتوان لەگە مناڵەکانیان ئەمە کۆمەڵێک بیرۆکەیە ئەوان ئەتوانن ئەنجامی بەن. ئەکەین یانی کاتێکی زۆر خۆش جا ئێستا وەرزی تێپەڕێنین. بەهاریشە بەڵێ. ئەچین بۆ سەیران با دوای بەڵێ. نیوەڕۆ کە نان خواردنە دانیشین بە جەماعی وەڵای بۆ وایە. گەورەکانیش خۆشترە زۆر زۆر خۆشە ئەنجا زۆر خەرجیشی کەمتری بەڵێ ئەوێت زۆر وانیە؟ جار کە مناڵی ناسیاو و شتمانە ئە لەم بابەتانەیان بۆ دائەنێم زۆر خۆشە یانی من خۆم لەوان چێژی زیاتر لێ بینم ئەوان چێژی لێ بینن و زۆر جار مناڵ فکرەی جوانیشی هەیە من وایە. هەنێک لەم شتانە جاری وا هەیە لە مناڵەوە وەریەگرم ئەڵێم مامۆستا با ئەوە ئاوا بکەین با ئەو یارییە ئاوا بکەین یەعنی ئیتر ئەو فکرەشمە یاتێ. ئاخ مەبەستی ئێمەش ئەوەیە ئەو هەستی داهێنانە لە مناڵا بە قوەت بێ. ڕاستە. بەڵێ بیزەبت ئێمە کار لەسەر ئەوە ئەکەین مناڵ داهێنەر بێ مناڵ چەقبەستوو نەبێ لە ناو پۆلا هەمیشە تۆ بابەت نەخەیتە ناو مێشکیەوە ئەو بەس خەزن کا چونکە دواتر ئەمانە هەمووی ئەبێ بە زەختێکی دەروونی و حەزی لە قوتابخانە نییە بڕوات هەبێ من لە هاوینانە دەی خۆت ئەزانی کە قوتابخانە زۆر جار بۆ خوێندکار ئەرکێکی قورسە من لە هاوینانە چوار سەعات وانە ئەڵێمەوە هەری ئەم بابەتانە یەک خوێندکار نەبووە بڵێ من حەزم لێی نییە بگرە دایکان و باوکان داوا ئەکەنەوە کە ئەڵێ خوێندکارەکان داوا ئەکەن کە ئەمە چییە سەبەبەکە ئەمەیە بێگومان سەبەبەکە خۆی ئەبێ مامۆستاکانیش داهێنەر بن بۆی کە مناڵان حەزیان لە فێربوون بێت زۆر زۆر سپاست ئەکەین دەستەکانت مەمنون خۆش بۆ بێت زۆر ئامادەبوونت. سپاس ئێمە زۆر سپاس ئێستاش بۆ ئێوە. میوانێکمان ڕاستەوخۆ لەگەڵمانایە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە پرسیارێکیش هەر لەسەر بابەتەکەی تۆ لە جەنابیان ئەکەین کە تا چەند گرنگە ئەمە دڵخۆشکەرەیە بۆ دایک و باوکان کە خەرجیەکی کەمتر ئەبێت بۆی کە زیادەڕۆیی نەکرێت لە پێداویستیەکان بۆ منداڵ و بۆ مامۆستایانیش ئەواکرێت دووبارە سپاس بۆ تۆ سپاس بۆ دەستت ئێوە. خۆش بێ.